گەرمە هەواڵ زانیاری لەسەر شەڕەتەقە و گرژێنیەوان پۆلیس و هێزێکی ئەمنی لە سلێمانی ئاشکرا دەکات کە بەهۆی دەستگیرکردنی کارمەندێکی هێز ئەمنیەکانەوە هەڵکوترایە سەر بنکەیەکی پۆلیس لە هەولێر و دهۆکیش لە دوور و داوی تەقەکردندا کەسێک کوژرا و دوو کەسیش بریندار بوون. فراکسیۆنی نەوەی نوێ بەڵێ ئیمتیازاتی موچەیان ڕەت کردەوە، ئیمتیازاتی نەسریەیان ڕەت کردەوە و خانووەکانیشیان چۆڵ کرد. ئۆپۆزیسیۆن سەنگەرەکەی بە دەسەڵات چۆڵ کرد و سەرۆکی پەرلەمانی هەڵوەشاوە دوای بڕیارەکەی دادگای فدراڵی ماڵ ئاوایی لە پەرلەمان کرد. سەرۆکی پەیمانگای پێیش دەڵێت نەوەی نێ تاکە فراکسیۆنە لە شەشی یانزەوە دەستیان لە کار کێشاوەتەوە و موچە و ئیمتیازاتیشیان ڕەت کردوەتەوە و خانووەکانیشیان چۆڵ کردووە. میلیۆن دۆلار ببرێ کابرا نەگیرێت، هەموو کۆمپانیای و هەموو پارە لە خەڵک وەرەگرێت. کامێرای پۆینت تو پۆینت لە لایەکی ترەوە زیانی بە خەڵک گەیاند. بە پێی زانیارییەکان بردنی سەد ملیۆن دۆلارەکەی سلێمانی لەلایەن کەسێکەوە بە ناوی کامێراکانی پۆینت تو پۆینتەوە براوە و نزیکەی 200 ئۆتۆمبیلی بۆ حکوومەت پێکردراوە. شەکی بەسییتە هۆی کەوانە وعدانەی دەن هیچی وعدێکی جێبەجێ ناکات. بەهۆی خراپی ڕێگاوبان و نەبوونی خزمەتگوزاریەوە دانیشتوانی گوندەکانی سنووری سەید سادق خۆپیشاندانیان کرد و هۆشداریش دەدەن بە حکوومەت و دەڵێن شەرم دەکەن بەم دەسەڵاتە بڵێن حکوومەت و دەسەڵاتدار. خۆپیشاندەران لە فەرەنسا لەسەر شەقامن و تا دێت ناڕەزایەتیەکانیان دژی کوشتنی گەنجێک لە وڵاتە پەرە دەسێنێت. تەنیا لە ماوەی 24 کاژمێری ڕابردوودا زیاتر لە 80 پۆلیس و 300 خۆپشان دەربریندار بوون. ناکۆکی نێوان وڵاتانی تایلەند و سریلانکا گەیشتە فیلیش. حکومەتی تایلەند داوای فیلێک دەکاتەوە کە پێشتر بە دیاری پێشکەشی سریلانکای کردبوو.